ئەکرد دەستم بەوی کرد. ئەگەر ئەتانەوێت بزانن منداڵەکەتان چۆن ئەتوانن کەلوپەلی یاری بۆ هەڵبژێرن بۆ ئەوەی کە منداڵەکە زیرەکتر بێت، داهێنەرتر بێت، لە قوتابخانە لەگەڵ وانەکانی سەرکەوتووتر بێت، ئەمڕۆ لەگەڵم بن بۆ ئەوەی کە لەگەڵ کاک سەرکار کە ڕێنماییکاری پەروەردەیی و دەروونیە زیاتر بابەتەکەتان بۆ ڕوون ببێتەوە. کاک سەرکار سڵاوت لێ بێت. ئەگەر من وەکو دایکێک بێمە لای بەڕێزت بڵێم یارمەتیم بە بۆ منداڵەکەم ئەمەوێت کەلوپەلێکی یاری هەڵبژێرم پێم ئەڵێی چۆن بۆی هەڵبژێرم؟ سوپاس بۆ ئامادەبوونتان لێرە، حەتمەن خۆشحاڵین کە گرنگی بەم بابەتانە دەن کە بابەتی پەروەردەین. پێش هەموو شتێک کە کەسێک یەتە ئێرە و ئەڵێ من یاریەکم ئەوێ بۆ مناڵەکەم، یەکەم پرسیار کە لێکەن مناڵەکە تەمەنی چەند ساڵە و خۆت پێت خۆشە چی بۆ بکڕیت بۆی ئایدیای خۆی بزانین لەسەر بابەتەکە. ڕاستەوخۆ کە ئەڵێ تەمەنی بۆ نمونە 3 ساڵە، یەکسەر چنە سەر یاریە 3 ساڵەکان، مێشکی مەشغوڵ ناکەین لێرە. گەر دیقەت بن خۆتان، لێرە نزیکەی 2000 جۆر یاری تایە و هەر یاریەک کۆمەڵێک تایپی تری تایە کە واکات ئاڵۆز بێت لە هەڵبژاردنە. هەروەکو دوکانێکی جلوبەرگ کە تۆ ڕۆی، ڕەنگە مەسەلەن 2000 ڕەنگ و پارچەی جیاوازی تیابێ کە تۆ لە نایا تەنها یەک جۆر تەوێ، ئەو دایکەش بە هەمان شێوازە. لە چەند مانگەیە تۆ توانی بۆ مناڵەکەت یاری بکڕیت و بۆی هەڵبژێری؟ بە شێوازی فەڕمی یاریەکان لە تەمەنی 6 مانگیەوە دەست پێ ئەکەن. یاری زۆر دەگمەنە، ئیلا مەگەر زڕزڕەیەک، شتێکی بەسیت لە تەمەنی ژێر 6 مانگیەوە، بەڵام لە سەروو 6 مانگیەوە یاریەکان دەست پێ ئەکەن. ئێمە ئەگەر 6 مانگ بەسەرو چی گونجاوە؟ بۆ 6 مانگ بەسەرو ئەبێ کۆمەڵێک تایبەتمەندی هەیە لە یاریەکانە هەبێ. یەکەم ئەبێ ڕەنگی زەق بێ. ئەگەر دیقەتی ئەم یاریانە بەن لێرەیە ڕەنگیان زۆر زۆر زەقە، یعنی لە ڕەنگە ئەساسیەکان پێکهاتوون. ئەمە یەک لە خاڵەکان ئەبێت تایە بێت. دووەم ئەبێ soft بێ و بابەتانی کە مناڵ یاری پێکا بۆی ئیزعاجی نەکا، حەزی لێی بێت. تیژ نەبێ، بەڵێ. سووچی نەبێ. سێم ئەبێ interaction بێ، سەرنجڕاکێش بێ لە ڕووی دەنگەوە، دەنگی تیا بێ. مەسەلەن ئەگەر دیقەتی ئەمانە بەی هەمووی لە ڕەنگ و لە دەنگ و لە دەنگە دەنگ، ئەوانە هەمووی کاریگەری خۆی هەیە لەسەر حەزی مناڵەکە. ئەگەر دیقەتی ئەمانە بەی بە هەمان شێواز خاوەنی ڕەنگێکی تێرن، یعنی بێ ڕەنگی تێر بێ. کاتە بۆ منداڵانی ئەم بەڵێ. تەمەنە. مناڵی تەمەن و 1 ساڵ بۆ سەرەوە. ئەوەی کە گرنگە لێرە وەک وتمان ڕەنگ زۆر گرنگە و soft بێ، زبر نەبێ، بڕەر نەبێ، بچووک نەبێ، چونکە با ئەوە بزانین تەمەنی مناڵی ژێر 3 ساڵ نابێ هیچ یاریەک بگرێ بەدەستیەوە کە یاریەکە ئاڵۆز بێ. ئێمە ئێستا بە نمونە حەزەکەم یەک یاری لێرە باسکەین کە هی تەمەنی 3 ساڵ بۆ سەر. گەر دیقەت بین ئەم یاریە یاری تەرکیزە. بۆی دایکان و باوکان وازح بن، ئەم یاریە پێویستی بە وردیەکی زۆر زۆرە. ئەو مناڵە بۆ جێبەجێکردنی پێویستە ئەو تەلە نەیات لە با بڵێین ئەو stage ەی خۆی. دیقەت بی لێرە پێویستی بە تەرکیزێکی زۆرە، وردیەکی چاو، وردی دەست، کۆنترۆڵ، کەمە لە مناڵێکی ژێر 3 ساڵا بوونی نییە. لە کاتێک مناڵێکی ژێر 3 ساڵ ناتوانێت ئەمە ئەنجام با، وەکو مناڵێک وایە لە مەکتەبا لە پۆلی یەکا بێت، تۆ مەنهەجی پۆلی پێنجی بیتێ، مناڵەکە چی لێت؟ لە توانای خۆی زۆرتر. لە توانای خۆی زۆرترە، بێ ئەمەلە بێ، بێ هیوا بێ، ناڕەحەتە بێ، بێ تاقەتە بێ، واز لە مەکتەبە یەنێ. بۆیە بە هەمان شێواز واز لە یاریەکە یەنێ یا ئەیشکێنێ. بۆیە ئێمە زۆربەی جار بە مناڵەکە ئەڵێین چی؟ یاریەکەی شکان. بۆچی؟ لەبەر لەگەڵ تەمەنی خۆیان نەگونجاوە. لە ڕوویەک ڕەنگە لەگەڵ تەمەنی ئەوان نەگونجابێ کە ڕەنگە یاریەکە بۆ ئەو ئاستی لاواز بێ، لە ڕوویەک کە ڕەنگە یاری تەمەنی ئەو نەبێت. باش کەواتە ئەمانەی کە دەنگیان هەیە ڕەنگیان بارز و با بڵێین دیارە و هەروەها سووچی نیە بە قسە و لیتۆ soft ە، ئەمانە بۆ 6 مانگ بەرەو سەروو ئەبێ. بەڵێ بەڵێ بەڵێ، هیچ کێشەی نییە. 1 ساڵ بەسەرۆ تا جا عەفو قیاسەکەشی ئێستا مناڵێکی ناتوانێت ئەمە بکا بە دەمیا، مناڵێکی پۆلی، مناڵێکی با بڵێین ئەبێ قەبارەکەی شەش گەورە مانگ بێ. قەبارەشی گەورە بێ. بەڵێ، گەر دیقەت بەی ئەوانەی کە هەمووی هەیە بۆ ئەو تەمەنە ئەبێ قەبارەی گەورە بێ، ئەبێ ئاوا قەبارەی گەورە بێ. هەموو شتەکان ئەبێ قەبارەیان گەورە بێ، نابێ شتێکی قەبارە بچووک بێت، ئەبێ قەبارە گەورە بێت بۆی کە ئەو مناڵە نەیکا بە دەمیا، سەلامەت بێ. 1 ساڵ بەسەرو چی؟ 1 ساڵ بەسەرو ئەگەر دیقەت بەی حەزەکەم سێتی هەندەسیتان بۆ شەرح کەم، چونکە ئێستا لە دنیا بابەتی ڕۆبۆتیک و بابەتی هەندەسی و ئەوانە زۆر گرنگن. ئەگەر دیقەت بەی لێرە ئەمە یاری برخ و سەمونە. ئەم یارە لە سەنتەرەکانە زۆر ئیشی پێکرێت. لە تەمەنی 1 ساڵەوە ئەم یاریە مناڵان کاری پێەکەن. بە هەر لە شوێنێک هەڵدەڕێژین. ئەگەر دیقەت بەی ئەمانە چەند سوودێکی هەیە. یەکەم، ئەم مناڵە ئەتوانێ ڕەنگەکان جیاکاتەوە لە یەکتری، جیاکردنەوەی ڕەنگ. باشە. ئەم برخووە، ئەم سەمونە تەنها ئەم برخووە ئەگرێ. ئەمانەش بە هەمان شێواز مناڵەکە توانێ پارچەکان بێکەوە join کا، دەست و پلی ڕایە لەگەڵ ئەمە. ئەگەر دیقەت بەی من لێرە دەست ئەجوڵێنم و پێویستە تەرکیزی چاوکەم. یەک لە تایبەتمەندی سەرەکیەکان مناڵ فێرە بێ لێرە پەیوەندی نێوان دەست و چاوی بەهێزە بێ. بەهێزبوونی پەیوەندی نێوان دەست و چاو بۆچی باشە؟ بۆ نانخواردن باشە. یەکێک لەو مەهارەتانەی مناڵ پێویستە فێری بێ کارامەیی نانخواردنە. خۆگۆڕینە، یانی دایک و باوک لە تەمەنی هەشت نۆ ساڵی سەرەکەی قۆپچەی مناڵەکەیان ئەبەسن، قەیتانی پێڵاوەکانیان ئەبەسن. مناڵی ئۆتیزم گەورەترین گرفتی ئەوەیە ئەو شتە سەرەتایانەی ژیان نازانێ. ئێمە بێ بەردەوام فێری نانخواردنی کەین، فێری جل لەبەرکردنی کەین، بیبەینە WC. ئەمانە هەمووی کۆمەڵێک پەیوەندین لە ئیش و کارەکانی ڕۆژانەمانا کە دەست و چاو بەیەکەوە ڕێکیەخەن بەبێ ئەوەی چی بکەن؟ بەبێ ئەوەی کەسیان تەرکیز خەنە سەر یەکتری. باشە ئێستا من لێرە یاری بەمە شەکەم و قسە شەکەم کێشەم نییە بۆ لەبەری پەیوەندی نێوان دەست و چاوم بەهێزە یا مەسەلەن نانە خۆم کەوچکە بم بۆ دەمم بەبێ ئەوەی گرفتم هەبێ ئەمانە لە داهاتووە بۆ منە تایپی کۆمپیوتەر تۆ سەیرەکەی تایپەکەی تو سەیری کۆمپیوتەرەکەش ناکەی پەیوەندی نێوان دەست و چاوە بەهێزە. باشە ئەمە بۆ یەک ساڵ تاکو دوو ساڵ چونکە لە پۆلێنبەندیەکانا ئەیبینین بۆ نمونە ئەوترێت یەک ساڵ بۆ دوو ساڵ یا دوو ساڵ بەرەو سەرو ئەمە چۆناو چۆنە بۆ تەمەنە سەروترەکان؟ بۆ تەمەنی سەروتریش یاریمان هەیە بەس حەزەکەم یەک دوو خاڵی گرنگ هەیە باسی کەم مناڵ پێویستە هەتا تەمەنی سێ ساڵی فێری چەند شتێک بێت یەکەم فێری ڕەنگە ئەساسیەکان ڕەنگەکانی شەبەنگ حەوت ڕەنگە ئەساسیەکە گەر دیقەت بەی سووری تایە زەردی تایە سەوزی تایە مەسەلەن سپی تایە ڕەشی تایە ئەمانە هەمووی ئەمە یەک دوو پێویستە فێری ژمارەکان بێت لانی کەم یەک تا دە. پێویستە فێری shape ەکان بێت، ئەگەر دیقەت بەی لێرە هەموو ئەمانە shape یە، چوارگۆشەیە، سێگۆشەیە، ئەستێرەیە، بازنەیە، لوولەکە، ئەمانە هەمووی کۆمەڵێک shape ن ئەبێ فێری بێت. یانی ئەبێ تا سێ ساڵەی فێری ئەبێ تا سێ ساڵی فێری ژمارە، یەکەم جار ڕەنگە، دووەم ژمارەیە، دواتر shape ە. حەوت ڕەنگە سەرەکیەکان. ئەمانە ئەبێ فێر بێت مناڵ، ئەمە شتێکی stable ە، جێگیرە، ئەگەر مناڵ فێری ئەمە نەبێت لە پۆل یەک و دووا، مەشغوڵی ئەم شتە سادانە بێت لە کاتێکا ئەبوو پێشتر فێر بێت لە کاتێکا لە پۆل یەک و دوا خەریکی ئەم شتە سادانە بێت ناتوانێت شتەکانی تر بە باشی فێر بێت. ئێستا ئەم یاریە هەیە من تۆزێکیش خۆمم پێوە سەرقاڵ کرد. بەڵێ. کەواتە ئەمە بۆ نموونە کە ڕەقەمەکانیشی تیا هەیە بازنەیە. بەڵێ. ئەمە تۆزێک ئەو پاکێجی فێرکاریە. تەرکیزە. بەڵێ ئەمە بۆ چ تەمەنێک ئەبێت؟ ئەوە بۆ تەمەنی سێ ساڵ بۆ سەرەوەیە بۆ لەبەرەی پارچەکانی وردترن وە زائیدەن سێتی فێرکاریەکە کاملە گەر دیقەت بەی هەم پارچەکان وردن و هەموو شتەکانی بەیەکەوە تیایە و بابەتن و بابەتی تەرکیزیشی لەگەڵە وتمان بابەتی تەرکیز بۆ مناڵی سێ ساڵ بۆ سەرەوەیە چونکە بابەتی تەرکیز شتێکە کاریگەری لەسەر عەسابەیە کاریگەری لەسەر با بڵێین ڕاستەوخۆی لەسەر خانەکانی مێشکەیە هەموو یارەکان بەگشتی کاریگەری لەسەر مێشک و جەستە هەیە بەڵام ئەو زیاتر هەم ئەبێت تەرکیزەکە لەسەر ئاستی مێشک بکەی هەم لەسەر ئاستی جەستە سەیرەکەی گەر مناڵەکە نەتوانێت بە باشی ئەنجامی بات تووشی عەسابە بێت. وای بێتاقەت ئەبێ. جا ئێستا ئەبینین هەر لە قسەکانتا باسی تەرکیزت کرد منداڵی ئەم سەردەمە تەرکیزی کەمە بە چ یاریەک لە ئێستا ئەگەر پێمان بڵێی ئەکرێ ئەم تەرکیزە بەهێز بکرێ؟ هەر یاریەک کە مناڵ بیکات یاریەکی فعلی بێ بەرجەستە بێ کاریگەری هەیە لەسەر تەرکیزی مناڵەکە لە ئەساسا خۆی مناڵ تەرکیزێکی باشی هەیە بەڵام ئێمە بەچی تەرکیزی مناڵەکە کوژین بە مۆبایل دیقەت بەی مناڵ مۆبایل ئەگرێ بەدەستیەوە تەنها دوو پەنجەی بەکارێنێ لەگەڵ چاویا واتە هەستی چوچی بەکارێناوە بە دەرەجەیەکەم بەس هەستی بینینی بەکارێناوە بەڵام مناڵ وزەکەی زۆر لەوە زیاترە تەنها هەستی بینینی بەکاربێنێ مناڵ هەستی بیستنی هەیە لێرە تەقەتەق بە یاریەکان ئەکا یاریەکان دەنگیان هەیە یاریەکان لە مسکردنی تایە ئەم یاری ئەگرێ بەدەستیەوە ئەمە داخاتەوە چەندێک محاولە ئەکا لە چەند شوێنێک ئەمە ناچێتە ناوی ئەمە لێرە ناچێتە ناوی. ئەوەنە تاقی ئەکاتەوە تا بزانێ. محاولە ئەکا بەڵام سەیرەکەی لێ مۆبایلا یاریەکان ئاسانن یەکسەر مەرحەلەیەکە بڕێ دووە بڕێ سێ بڕێ چوار نا لێرە بێ هەوڵ بات هەوڵ بات هەموو هەستەکانی بەکارێنێ جاری وا هەیە مەسەلەن دەنگی خۆی تێکەڵی یاریەکان ئەکا لەگەڵ یاریەکانا قسە ئەکا بەڵام کاتێک کە ئێمە لە لای مۆبایلێک ئایپادێک تەلەفزیۆنێک دایئەنێین تەنها بینین خۆمان ئەزانین سەرچاوەی مرۆڤ وزەی مرۆڤ تەنها لە بینینەوە سەرف نابێ، لە جەستەوە سەرفە بێ، لە بیستنەوە سەرفە بێ، لە خواردنەوە سەرفە بێ، لە بۆنکردنەوە، لە هەموو شتەکانی ترەوە، لە لەمسکردنەوە بە تایبەتی. مناڵ لەمسی ئەم شتانە نەکا تۆ ئەزانی بێ ئیحساسە بێ، یانی ئینسان کاتێ لایەنی هەستی بە قوتە بێ کە ئیحساسی شتەکان کا، هەتا ئیحساسی خواردن کا. هەستەکانی بەهێز بکەین بەوەی کە. هەموو هەستەکانی بەهێز کەین، ئێمە کێشەی بەهێزکردنی هەستەکانمان هەیە، بۆیە ئەوە. ئەتوانم بڵێم وەڵامێکی دەقیقە کە تۆ ئەڵێی چۆن تەرکیز بەهێز کەین پێش هەموو شتێ بە مناڵەکە لە موبایل دوور خەینەوە لە سەرەتا ئەو یەکەم ڕێگا دواتر ئەوەی کە پێی ئەوتری یاری بخێنە بەردەستی ئەوەی پێی ئەوتری یاری یاری بەڕاستی شتی quality بێ بابەتی دار بێ یاریەکان هەتا بکرێت دار بێ موادی بەڵێ ئێستا مەسەلەن ئەم بابەتانە دارن کۆمەڵێ یاریمان هەیە دارن بۆ مناڵ خۆشترە هەتا بیکا بە دەمیا زەرەری نییە یا مەسەلەن ئەمە بۆ چ تەمەنێکە؟ ئەوە بۆ تەمەنی شەش مانگە تەنها ئەو دارانە یاری پێکات و لە ناوێک دانێتەوە ببوورە یەک ساڵ. یانی ئەبێ لە یەک ساڵا بزانێ ئەمانە بە پێی گەورەیی و بەڵێ قەبارە لە بەڵێ ئەوە ئێستا ئەو یاریە چەند سوودێکی سەرەکی هەیە یەکەم پێویستە قەبارەی ئەو شتانە لە یەکتری جیاکاتەوە دووەم ڕەنگەکانیان جیاکاتەوە سێیەم فێری تەوازنە بێ هەتەوازنی هەڵچنینی ئەوانە چوارەم ڕێخستن چونکە ڕێخستن لە ئینسانە هەستێکە جگە لەوەی کە کارێکە کە پێویستە مناڵ بیزانێ ڕێخستن بۆ ئەمانەکە یاری ترمان هەیە ڕەنگە ئەمە ڕێخستنەکەی بۆ منە ئەمە ئاوا دایانە تا حدێک ڕێخستن طبیعی بە بەلایەوە لێرەیە دیقەتەی بۆ ئەزانێ شتێکی ناشازە هەیە دیسان محاولە کاتەوە یارەکە ڕێکەخاتەوە جارێکی تر سێرەکان ناشازن ڕێکەخاتەوە باشە یا خۆت ڕەنگەکەی پێڵی سوورەکە سەوزەکە چی چی ئەوانە ئاوا فێرە بێ. باشە خۆشت ئەبێ لەگەڵی دانیشی کەواتە یارمەتیەکی بەیت یان ئەبێ بیسپێری بەخۆی؟ وەڵاهی بە دڵنیایی ئەبێ خۆت لەگەڵی بی یانی خۆت لەگەڵی نەبی لە یاریەکە تێناگا ڕەنگە بیشکێنێ هەندێک یاری ئەمە سێریکە بۆ نمونە هەندێک لەم یاریانە تەبیعیە دەسی لێ بەرەدەی بەڵام ئێمە یاری ترمان هەیە ڕێنمایی پێویستە ئەمە بابەتەکە لە یەک ساڵ قەتعەکەی نەچینە سەر تەمەنی هەشت نۆ ساڵ ئەمە set ی robotic ە ئەم یاریە ڕۆبۆتێکە هەڵی ئەبەسی لایەنی کارەبایەکەی لایەنی جوڵەکەی ئەبەسی دواتر ئەمە ئەمری ئەیتێ ئیش ئەکات شتێ بۆ هەڵەگرێ ئەمە ئەمە package ی لەگەڵایە شریتی سیدی لەگەڵایە با بڵێین ئەمە ناکرێ بەبێ ڕێنمایی ئیشی تیا بکرێت بۆ نمونە تۆ مناڵەکەت ئەمەی بۆ کڕی پێویستی بۆ یەک دوو مانگ ئیشی ئیشی لەسەر کات تا ئەو سیارە دروست ئەکاتەوە و لایەنی کارەبایەکەی ئەبەستێت تۆ لایەنی کارەبای مناڵ پێویستە دایک باوک چاودێری کە مناڵێکی هەشت ساڵ ڕەنگە ئەو کارەبا لەگەڵ جیهازێکی ماڵەوە تاقیکاتەوە کارەبا گرتن بێ حاڵەتێکی ئەو جۆرەی توش بێت یا مەسەلەن ئەو یاریە بشکێنە جارێ دوو جار سێ جار قەیناکا جارێک بەڵام تۆ ناکرێت چەند package ی بۆ کوڕی هەر مناڵەکە فێر نەبێت ئەبێ ڕێنمایی لەگەڵا بێت. وایە جا میکانۆ لە ئێستا زۆرێک لە دایک و باوکەکان هەر ئەڵێن میکانۆ بۆ مناڵەکەم باشە چون فێری بوناد بونیاد نانی ئەکا پێم خۆشە خۆت باسێکی ئەومان بۆ بکەی ئێمە جۆری جیاوازی میکانۆمان هەیە چۆن بۆ تەمەنەکان بۆی هەڵبژێرین؟ پێش هەموو شتێ یاری میکانۆ یاری دروست کردنە یەکێکە لە category ەکانی یاری کردن پێی وترێت دروست کردن. بە یاری یەک نەفەری ئەکرێ و چەند نەفەرەش ئەکرێ ئەگەر دیقەت بەی لێرەمە دروستکردنە باشە دواتر package ەکە گەورە بێت ئەگەر لە بەردەستمانە بێت package ەکانی میکانۆ ئەمە package ی میکانۆی هەر دروستکردن ئەگەر بکرێت چەند لێرە چەند جۆرێکی تری میکانۆتان پێ ئاشنا بکەم بە هەمان شێواز هەر میکانۆن هەر بابەتی دروستکردنن ئەمانە بورج دروستەکرێ لەسەر یەک هەڵ ئەچنرێ join ئەکرێن بەیەکەوە. ئەمە بکەمەوە؟ بەڵێ. ئێستا جا پێم بڵێیت ئەمانە چ جیاوازییەکیان هەیە بەیەکەوە؟ ئەمە حەزەکەم لای دایک و باوک وازح بێت ئەگەر دیقەت بێ با ئەم هەتا ئەم هینە گەورانەش بێنین ئا لێرە ئەگەر لە شوێنێک بتوانین داینین بۆی دایک و باوک ببینن چونکە هەر کە یەکسەریان داوای عەدەدی زۆری میکانۆمان لێکەن ئەڵێن پێویستە با ئەوەنە عەدەد بێ مناڵەکەم حەزەکە میکانۆکەی زۆر بێت ئەگەر دیقەت بێمانە هەمووی سەتڵی گەورەی میکانۆن. هەمووی ئەنواعی میکانۆن با بڵێین ئەمە میکانۆی دارە. ئێستا پێم بڵێیت ئەمانە هەر یەکە و بۆ چ تەمەنێک ئەبێ بۆ ئەم جیاوازیانەی هەیە؟ میکانۆ ئاشناترین یاریە لەناو خەڵکا بۆ لەبەرەوەی چوزانم یانی هەر لە بازاڕەوە هاتووە خەڵک زۆر حەزی لێتی. جیاوازی ئەم یاریە لە چیایە لەگەڵ لە یاریەکانی تر کە دایک و باوک پێویستە ئاگاداری بن لە بونیادنانی خانەکانی مێشکی مناڵا زۆر سوودی هەیە هەموو ڕەنگەکان تیا بەشداری ئەکا ئەکرێ بە جەماعی بکرێ یاریەکە ئەکرێ بە فەردی بکرێ و ئەو مناڵە حڕە لەوەی کە چی دروستەکە یەک لە سوودەکانی میکانۆ مناڵ فێری خەلاقیەت ئەکات داهێنانکاری بۆ لەبەرئ مناڵە تۆ ئەیەیتێ بۆ نمونە بورجێکە بۆ دروست کا کەچێ ئەچێ ئاژەڵێکی پێ دروست ئەکا ئەچێ ماسیەکی پێ دروست ئەکا ئەچێ خانوویەکی پێ دروست ئەکا بۆ لەبەرئ خۆی حوڕە بەس ئەگەر دیقەت بەی بۆ نمونە یاریەکی وەکو بۆ نمونە یاریەکی فکری لەم جۆرە دوو نەفەریە قانونی خۆی هەیە و تەنها بە قانونەکە بێ قانون پەیڕەوی کە بەس لەم یاریە حوڕە یاریزانەکە خۆی چی ئەکات دەستی کراوەیە بەس ئەوەی کە تێبینیمانە بۆ دایکان و باوکان سەیری package ی ئەمانە بکەن ئەگەر دیقەت بەن کە ئەم میکانۆ تا حدێک quality باشە نووسراوە تەمەنی سێ ساڵ بۆ سەرەوە نازانم ئەگەر تەسویرەکە پیشانی بات یعنی ئەمە ناکرێ ژێر سێ ساڵ یاری پێ بکات ئەم یاریە ئەمانی تر بە هەمان شێواز ئەگەر دیقەت بەن ئەوەی کە بۆ نمونە ئەگەر تایبەتمەندیەکی ژێر خەتەرە بۆ ژێر سێ ساڵ بۆ با چەند شتێکت پێ بڵێم من وتمان هەندێک یاریمان هەیە بۆ ئاڵۆزە نابێ مناڵ یاری پێ بکات وەکو یاری تەرکیز ئەمەش بە هەمان شێواز مناڵی ژێر سێ ساڵ نابێ بە شتی زۆر ورد یاری کات دیقەت بەمە پارچەی بڕەری هەیە پارچەی تیژی هەیە عەدەدی زۆرە ئەم مناڵە بۆی کۆنترۆڵ ناکرێ بەڵام لەم تایمە مەسەلەن بۆ نمونە قەبارەی زۆر گەورەیە ڕەنگی تێرە. ڕەنگە سەرەکیەکانی تایە بۆ مناڵەکە سوودی زیاتر ئاڵۆز نییە 20 پارچەی ئەو 20 پارچە ئەتوانێت بە چەند شکڵێک یاری پێ بکات دواتر لەوە فێر بوو بابەتی تر. زۆر باشە یاری هزری دیکە هەیە یاری ژیری دیکە کە بۆ منداڵەکە باش بێت تۆ بڵێیت کە بە دایک و باوکێک ئەگەر گرفتێکی هەیە بڵێی ئا ئەمەیان با بەکار بهێنێ بە تایبەت بۆ وانەکانی لە قوتابخانە زۆر باشە. بەڵێ یاریمان هەیە کار لەسەر ژمارەکە وەکو سێتە بینیمان بابەتی فێرکارین بە گشتی یاریەکان حەزم کرد ئەوە بڵێم دابەش دابەش ئەبن بەسەر بابەتی فێرکاری لەگەڵ یاری چێژبەخش ئێمە ئەبێ کارێک بکەین یاریەکان هەم چێژبەخش بێ هەم ئامانجدار بێت هەم فێرکاری تیا بێ ئێستا بابەتی ژمارەکان فێرکاریە ڕەنگ فێرکاریە شکڵەکان فێرکارین ئەوانە هەر هەموان فێرکارین بەڵام لە پاڵێ نابێت دایبڕین لە بابەتی چێژ. وایە. دەستەکانی خۆش بێ سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی ئەمجارە دایک و باوکەکان ئەگەر ویستیان بۆ منداڵەکانیان یاری و کەلوپەلی یاری هەڵبژێرن هەم گوێ لە منداڵەکە بگرن هەم لەگەڵ خۆیا بڕۆن هەمیش گوێ لە وتەکانی کاک سەرکار وەرگرن و ئەم خاڵانەی کە باسی کرد لە هەڵبژاردنی یارییەکانا ڕەچاوی بکەن.